بڕیارێکی ئیدارەی گەرمیان دەبێتە هۆی بژاندنەوەی ڕووباری سیروان. ئەوەش پاشەوەی با بڕیارێک کارەکانی 45 کارگەی چەولومی لە سەر ڕووبارەکە ڕاگرت. ئاراز و ئەیا دوو چالاکوانی دیاری سنووری گەرمیانن. لە ماوەی ڕابردوودا کەمپینیان بۆ بژاندنەوەی ڕووباری سیروان دەست پێکرد. دوای ئەو ماوەیە هاتوونەتە سەر ڕووبارەکە و دڵخۆشن بە سەرکەوتنی کارەکەیان. ئەوە تا سەوزایی تیاهاتۆتەوە هەمووی یانی بۆتەوە بە سەوزایی ئێمە کەمپینێکمان هەبوو. ڕاستە ماوەیەکی زۆر پێوە خەریک بوون و پێوە هیلاک بووین، بەڵام ئێستا دڵخۆشین بۆی کە دەرەنجامەکەی بینین. ڕووباری سیروان بەتەواوەتی بوژاوەتەوە و ڕێڕەوی ئاوەکەی لە شوێنی خۆیەتی و سەوزاییەکی زۆر زۆر لە ناوچەکە زیایی کردووە. ئێستا تقریبان تەنە 7 مانگ بۆ 8 مانگ تێپەڕیەوە بەسەر کەمپینەکە. ئەگەر ساڵونیە تێپەڕێ بێتە 2 ساڵ یا تەنانەت بۆ ساڵێک و شتێکیش تێپەڕێ، بەتەواوەتی ئەم ناوچەیە بێتە ناوچەیەکی سەوزایی و ئەوە کاریگەری لەسەر ژینگەی ناوچە هاوڵاتیان و چالاکوانان داوا دەکەن ڕێگە نەدرێت جارێکی تر ڕێڕەوی ئاوەکە و سروشتی سیروان تێک بدرێت. داواش دەکەن شوێنی گەشتیاری دروست بکرێت بۆ ڕاکێشانی گەشتیار بۆ ناوچەکە. تاکید دەکەینەوە لەوەی کە ئەو بڕیارانەی دراوە بۆ پاراستنی ڕووباری سیروان و بۆ پاراستنی ژینگەکەی دەبێت بەردەوامی هەبێەوە لە ژێر هیچ نایەوە، لە ژێر هیچ بیانویەکدا هاوکاری و ئاسانکاری نەکرێت بۆ لە ناوبردنی ژینگەی ڕووباری سیروان و بۆ ئەوەی بچێتە خزمەتی شخص و بەرژەوەندی شخصەوە. دیارە ڕووباری سیروان ملکی گشتیەوە دەبێتە هۆی دابینکردنی ئۆکسجین بۆ ناوچەکەەوە شوێنێکە بۆ حەوانەی هاوڵاتیان دەبێت کاربدەستان و لایەنی پەیوەندیدار کارێکی ئۆتۆ بکەن خەڵ لە خوار و عێراق و لە شارەکانی عێراق و بێ سەردانی ئێرەکم بەمەستی گەشتیارێک نەک خەڵکی خۆمان لێرەوە سەردانی شوێنەکانی تر بکەن بۆ گەشت و گوزار و بۆ حەوان و بەسەبردنی کاتەکانیان. پسپۆرێکی ژینگە پێی وایە ڕاگرتنی کارگەکان کاریگەری باشی لە سەر ڕێشەی سەوزایی لە ناوچەکە و بژاندنەوەی ڕووبارەکە دروست کردووە. ڕووبارەکە بەرەوە ئەچێت کە هاوسەنگیەکی زیاتر بەخۆی ببینێت و ڕێژەی سەوزایی لە ناو ڕووبارەکە خەریک فراوانترە بێتەوە، هەروەها کواڵەتی ئاو زۆر باشە بێتەوە. لەبەرەوەی پێشتر مادەڕەقەکان و هەروەها لێڵی ئاوەکە زۆر زۆر بەرز بوو، بەڵام ئێستاکە بەهۆی ڕاگرتنی ئەو کارگانە ڕێژەی مادەڕەقەکان لە ناو ئاوەکەیە کەمترە و کواڵەتی ئاوەکە بەرەو باشی ئەچیە و هەروەها زیندەوەران لە ناو ئاوەکە بە شێوەیەکی باشتر خەریک گەشە ئەسێنن. پێشتر لە سنووری قەزای کەلار بە درێژایی ڕووباری سیروان 45 کارگەی چەولم بە بەردەوامی لەسەر ڕۆخی ڕووبارەکە کاریان دەکرد. بەڵام ئێستا تەنها کەسارەکان کاریان پێدەکرێت بۆ دابینکردنی چەولم بۆ ناوچەکە. دڵشاد سەیدعلی کەیانیان گەرمیان.